أنا يا أستاذ، أما بخو من خالتي قندين باش بروجي تي قشتياري لقندك كرايته باشا لبروجي كراستي خلق زور، يعني خالتي زياز ديتا بروجي، يعني سردانية كبما بس قشتياري براكشم جميرياري تواو كردوا أو ذا داوای ژمێریاریان کردووە باشە پرسیارم کردووە هەندێک ئەڵێن حرامە لەبەرەوەی لەوانی لە پرۆژەکەی هەنی یعنی یاری تێدا بکرێ یان شتی خەرابی تێدا بکرێ ئەوزە ئەڵێن جایزە لەوێ ئیش بکا یاخود نا قوربان گیان ئێمە سەیری محتەوای بابەتەکاکەین سەیری ناوەڕۆکی ئیشەکاکەین ئەگەن ناوەڕۆکی ئیشەکە ئەو شوێنە باشە ئەو شوێنە شوێنێ بێ بۆ فەساد دروست کرابێت ئەوە جائز نییە ئیشی تیا بکەی بە هیچ شێوازێک بەڵام شوێنێک بێ بۆ ئەوەی عائلە و خێزانەکان بڕۆن کاتێکی تیا بەرنەسەر باشە هەر بۆ نان خواردنە بۆ چۆن پڵی یاریکردنی مناڵی تیا دروستەکەن ئەمانە هیچ کێشەیەکی تیا نیە ئەگەر بێشەرعی تیا نەکرێت کەواتە ئێوە ئەبێ ئەم یاسایە دایمن لەبەرچاوتان بێ هەر شوێنێ هەر ئیشێک هەر شوێنێ هەر ئیشێک فەسادی تیا نەبوو حرامی تیا نەبوو کارەکان بەرەو حرام ناڕۆشن ئیشکردن تیایە جائزە و دروستە و هەر شوێنێ و هەر ئیشێ حرام بوو فەسادی تیا بوو خەڵکی تووشی فەساد و حرامە کرد ئیشکردن تیایە حرامە ئیتر ئەمە پڕۆژەیە ئەمە هەر ناوێکی هەبێ هەر شوێنێ بێ و ئەو ئیشە هەر ئیشە بێت ئەخە ئوستاز ئێستا خەڵکی جیاجیارێ یەعنی فارس و ڕاستی لە باڵەکەتی ئەلوانێ شارزایتی بلە شوێنمان هەیە ناوێت ناوە شوێنی گەشتیاری بەڵام وەکو نیمچە مەلهەیەکی لێ هاتووە باشە قوربانگیان لەوێ کچ و کوڕ یەکتریە بینن مەشروبی تیا ئاخورێتەوە نیەگەلی تیا کێشتێ ڕەشبەڵەک و مەوعیدی ناشرین و کاری خراپی زۆر تیا کرێت باشە ئیشکردن لەم شوێنانە حرامە ئیتر مەلایە شێخە هەر ناوێکی هەڵگرتووە بەخۆم دیتیتم یعنی ڤیدیۆم دیتی ئەلەوێن دەر ڕەسمی ڤیدیۆی مەشروبیان بڵاو کردیتی یعنی گەشتیارەکان قوربان گیان ئەمە یاسایە هەر شوێنێک فەسادی تیا بڵاو بووە ئیشی خراپی تیا کرا ئیشکردن لەو شوێنە حرام و ئیتراوە وتەعاوەنوا عەلى البر والتەقوى ولا تەعاوەنوا عەلى الئیثم والعودوان بەس خۆش ئوستاز